ریدینگ خوێندنەوە دوای ئەوەی بابەتەکانی گرامەرمان تەواو کرد لە یونیتی هەفتەم واتە بەشی هەفتەم ئێستا دێینە سەر بابەتەکانی ریدینگ واتە خوێندنەوە. I inquired what was in the box. پرسیارم کرد چی لە ناو سندوقەکەدایە. ئەنفال کوردستان's darkest hour تاریکترین ساتەوەختەکانی کوردستان. Reporter Chris Carr has turned from the open freedom of the youth conference to focus on Kurdistan, a part of the world that until recently was not free at all. راپۆرتنووس کریس کار لە کاتی ئامادەبوونی لە کۆنفرانسی گەنجاندا تەرکیزی خستە سەر کوردستان، ئەو بەشەی جیهان کە تا ئەم ماوەی پێشوو هەرگیز سەربەخۆ نەبوو. They say the darkest hour is the hour before dawn, and this is very true of Kurdistan. For the Kurds, the sun is now rising on a bright new day, but they will never forget their darkest hour and the years of death and destruction that Saddam Hussein brought them and all of Iraq. دەڵێن کە تاریکترین کاتی پێش بەرەبەیانە و ئەمە زۆر ڕاستە لە کوردستان بۆ کوردەکان. خۆری ئەوان ئێستا لە ڕۆژێکی پرشنگداردا هەڵدێت، بەڵام هەرگیز ساتە تاریکەکانیان لەبیر ناکەن. ئەو ساڵانەی کە تووشی مردن و لە ناوچوون بوون لەلایەن سەدام حوسێن و لەگەڵ هەموو عێراق. Anfal is Saddam's genocide against the Kurds that continued from 1979 to 1988. Anfal کۆمەڵکوژی سەدام بوو جی کوردەکان و بەردەوام بوو تا ساڵی 1988. ساڵی دەستپێکردنی 1979 بوو تاوەکو ساڵی 1988. Before traveling to Kurdistan, Chris Carr knew very little about the Anfal. پێش گەشتکردنی بۆ کوردستان، کریس کار زۆر کەم شتی دەزانی لەبارەی ئەنفالەوە. Before coming to Kurdistan, Chris had planned only to write about Kurdistan's recent rapid development. پێش هاتنی بۆ کوردستان، کریس پلانی دانابوو کە تەنها سەبارەت بە پێشکەوتنە نوێ و لە پڕەکەی کوردستان بنووسێت. On arriving in Erbil, his good friend, Dr. Haval Sherzad, the museum director, invited Chris home for dinner. لەگەڵ گەیشتنە هەولێری، هاوڕێ باشەکەی دکتۆر هەڤاڵ شێرزاد کە بەڕێوەبەری مۆزەخانەیە، کریسی بۆ نانی ئێوارە بانگێشت کرد، واتە داعوەتی کرد بۆ ماڵەوە. While eating, Chris and Dr. Haval talked about the long history of the Kurdish people. Chris learned from Dr. Haval that the Kurds also always suffered war and persecution. It was very hard for Dr. Haval to talk about the worst persecution of all happened in very recent times. لە کاتی نانخواردن، کریس و دکتۆر هەڤاڵ باسی مێژووی دوور و درێژی کوردیان کرد. بەهۆی دکتۆر هەڤاڵەوە، کریس هەروەها ئەوەشی زانی کە کوردەکان هەمیشە ئازاری شەڕ و چەوسانەوەی نەتەوەیی یان چەشتووە. زۆر گران بوو بۆ دکتۆر هەڤاڵ کە باسی خراپترین چەوسانەوەی نەتەوەی بکات کە لەم سەردەمە تازانەدا ڕووی داوە. Chris asked Dr. Haval to tell him more. Dr. Haval asked whether he really wanted to hear about it, and he immediately said that he did. Well, Dr. Haval began. It's hard to talk about it, but I will because you should know. Everyone should, and you can help us too if you write about the Anfal in your newspaper. پریز داوای لە دکتۆر هەڤاڵ کرد کە زیاتری پێ بڵێ. دکتۆر هەڤاڵ پرسیاری کرد کە بەڕاستی دەیەوێ شت بزانێ لەسەر ئەو بابەتە و ئەویش یەکسەر وتی کە دەیەوێ وتی باشە. دکتۆر هەڤاڵ دەستی پێ کرد. باسکردنی زەحمەتە، بەڵام باسی دەکەم چونکە پێویستە بیزانیت و پێویستە هەمووان بیزانن و تۆ دەتوانی یارمەتیمان بدەی و هەروەها ئەگەر بتوانی لەسەر ئەنفالەکەمان بنووسی لە ڕۆژنامەکەی خۆتدا. Chris promised that he would write about Anfal in his newspaper. Chris بەڵێنیدا کە سەبارەت بە ئەنفال شت بنووسێ لەو ڕۆژنامەیە کە کاری تێدا دەکات. When Dr. Haval told Chris about atrocity after atrocity under Saddam's cruel government, Chris was horrified. کاتێک دکتۆر هەڤاڵ
بە کریسی وت دەربارەی خراپەکاری دوای خراپەکاری لە ژێردەسەڵاتی حکوومەتی سەددامی دڵڕەق کریس تۆقی واتە زراوی چوو یان ترسا. In 1979 to 1980, hundreds of thousands of Kurds in Arab areas simply disappeared. لە نێوان ساڵانی 1979 بە سەدان هەزار لە کوردەکانی ناوچە عەرەب نشینەکان بێسەر و شوێن بوون. In 1983, villages in Kurdistan were destroyed and 8,000 Barzanis were buried alive. لە ساڵی 1983 چەندەها گوند لە کوردستان خاپور کران و 8,000 بارزانی زیندە بەچاڵ کران. In 1987-1988, Saddam used horrific chemical weapons, first on Sheikh Wasanan and Balisan and then on Halabja. لە نێوان ساڵانی 1987-1988 سەدام چەکی تۆقێنەری چیمیاوی بەکارهێنا، یەکەم جار لە شێخ وەسانان و بالیسان و دواتریش لە هەڵەبجە. Other massacres that happened during Anfal in many other parts of Kurdistan were that 182,000 people died and 5,000 villages were destroyed. کۆمەڵکوژیەکانی تر کە لە ماوەی ئەنفالدا ڕوویاندا ئەوە بوو 182,000 کەس لە ناوچوو و 5,000 گوندیش خاپور کران. When Chris asked Dr. Haval whether all these catastrophes are true or not, Dr. Haval said nothing but brought a large box instead. کاتێک کریس پرسیاری ئەوەی لە دکتۆر هەڤاڵ کرد کە ئایا هەموو ئەو نەهامەتیانە ڕاستن یان نا، دکتۆر هەڤاڵ هیچی نەوت، بەڵکو لە جیاتیەوە سندوقێکی گەورەی هێنا. The box contained photos of the Anfal from all over Kurdistan, and these photos are the answer to his question. They are the truth. سندوقەکە وێنەی ئەنفالی تێدا بوو لە سەرانسەری کوردستان و ئەو وێنانە وەڵامی پرسیارەکەی کریسن. The museum was collecting these photos for a permanent exhibition. It shall be a memorial to all who suffered and died, Dr. Haval said. مۆزەخانەکە ئەو وێنانەی کۆ دەکردەوە بۆ پێشانگایەکی بەردەوام، ئەوە دەبێتە یادەوەریەک بۆ هەموو ئەوانەی کە ئازاریان چەشت و مردن. دکتۆر هەڤاڵ ئەو قسەی کرد. After letting Chris look at the terrible pictures for several minutes, Dr. Haval quietly said, if the world sees what really happened, then maybe, just maybe, humans will learn never again to do these terrible things to each other. دوای ئەوەی ڕێی بە کریسدا کە سەیری وێنەکان بکات بۆ چەند خولەکێک، دکتۆر هەڤاڵ وتی ئەگەر جیهان ببینێ کە بەڕاستی چی ڕوویداوە، پاشان لەوانەیە تەنها لەوانەیە مرۆڤەکان فێر ببن کە هەرگیز ئەم شتە ترسناکە بەرامبەر بە یەکتر نەکەن.